خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ، لەگەڵتانە بەردەوامین. دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان باس لە چاولێکەرییەکەین لە نێو مرۆڤەکانە، بزانین لێکەوتەکانی چیە، یاخۆ ئەو کەسانەی یاخۆ ئەو مرۆڤانەی کە چاولێکەری ئەکەن لە چیەوە تووشی ئەبن، ئەمە سروشتی خۆیانەوە تووشی ئەبن یاخۆ هۆکارێک لە پشتیەوەیەتی. زۆر جار ئێمە ئەڵێین لاسایی کردنەوە، بەڵام بزانین ئەم شێوازی مامەڵەکردنە، ئەم شێوازی ڕەفتارە کە ئەم کەسە ئەنجامی ئەیا دروستە یاخو ناتەندروستە، یاخو چ کاچێتە چ کاتێک ئەچێتە ئەو چوارچێوە کە بڵێم کەسە لەوانەیە لە ڕووی دەروونیشەوە گرفتی بۆ دروست ببێ، یاخود ئێمە چۆن بتوانین بە شێوازێکی باشتر و ئەکادیمیتر ئێمە لەم دەستەواژەی لاساییکردنەوەیە تێبگەین و بزانین چۆن ئێمە لەگەڵ ئەو مرۆڤانەشی کە چاولێکەرین ئێمەی مرۆڤی ئاسایی چۆن مامەڵەیان لەگەڵا بکەین. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز مامۆستا بێستون ڕەحیمۆلیمان کرد وەکو خوێندکاری دکتۆرا لە کۆمەڵناسی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. مامۆستا گیان زۆر بەخێربێی، سڵاو. بەخێربێی. سپاس بۆ ئامادەبوونت. هەر بۆ دەستەواژەکە کە باسی چاولێکەری یاخود لاساییکردنەوە ئەکەین ئەتوانین لە ڕووی ئەکادیمیەوە شیکردنەوەیەکمان هەبێ بۆی؟ زۆر باشە، زۆر سپاس. سپاس. لاساییکردنەوە ئەتوانین بڵێین پرۆسەیەکی گرنگی فێربوون و گەشەکردنە لە مرۆڤدا. واتە فێربوون و گەشەکردن یان دوو مستەڵەحە بەیەکەوە. ئێمە کۆمەڵێک زانامان هەیە لە ڕووی تیۆریەوە کە بۆ منە تەحلیلی لێکدانەوەیان کردە بۆ ئەم دەستەواژەی لاساییکردنەوە. یەکێک لەوە ئەلبێرت باندۆرایە کە زانایەکی کەنەدییە لە سەدەی بیستدا، بەڵین زۆرترین شیکردنەوەی بۆ کرا لە تیۆری فێربوونی کۆمەڵایەتیە، Social Learning Theory مان هەیە کە تایبەتە بەمە. ئەم باس لەوە کات بۆ نموونە مرۆڤ زۆربەی کار و ڕەفتارەکانی لە ڕێگای لاساییکردنەوە فێرەبێت. ئەمە بە کۆی پرۆسەکە. ئەتوانین بڵێین لاساییکردنەوەیشی دابەش کردوە مرۆڤ لە چەند قۆناغێکە بۆ چۆن لاسایی خەڵک ئەکاتەوە. پێش ئەوەی کە بچینە سەر بابەتەکە ئەبێ بڵێین مرۆڤ کاتێک لاسایی شتێک کات یەکەم جار ئەبێ سەرنجی بدات، سەرنجدانێکی تەواوی بۆ بابەتەکە هەبێت، لە قۆناغی دووەمدا ئەیخاتە یادەوەریەوە بیری لێ ئەکاتەوە باشە و لە قۆناغی سێیەما هەست بەوە کات ڕەفتارەکە دووبارە ئەکاتەوە و لە هەمان کاتیشا ئەبێ پاداشتێک یاخود هاندانێک هەبێت لە دوای ئەم ڕەفتارەوە کە بۆچی ئەم لاساییکردنەوە ئەکاتەوە، بۆ نمونە ئەگەر پاداشتێک هەبێت بڵێم زیاتر دووبارەی ئەکاتەوە، دەست خۆشییەک هەبێت. باشە ئەمە لاساییکردنەوە، ئایا چاولێکەری ئەتوانێت هەر وەکو لاساییکردنەوە سەیری بکرێت یا جیاوازە؟ بەڵێ چاولێکەریش ئەکاتە قاڵبی لاساییکردنەوە، هەر بەشێکە لە لاساییکردنەوە، چونکە مرۆڤ ئەو ڕەفتارانەی کە لە ژیانەوەدا بە کۆمەڵێک فێربوونی کۆمەڵایەتی پێ ئەڵێن. فێربوون واتە تۆ لە ژینگەیەکی کۆمەڵایەتیای چاو لە دەوروبەرەکەت ئەکەی، ژینگە کۆمەڵایەتیەکەت کۆمەڵێک کار و ڕەفتاری تیا ڕوو ئەدات، کۆمەڵێک هێما تیا ڕوو ئەدات، کۆمەڵێک گفتوگۆ تیای ڕوو ئەدات، کۆمەڵێک شێوەی جیاوازی تێدایە، بۆیە ئەمە زۆر جار تاکەکان بە تایبەت لە مناڵان و هەرزەکارەوە بەشێک زۆرینەی سێش بۆتە خانمان ئەم ڕەفتارانە. یانی پەیوەندی بە ڕەگەزەوە هەیە؟ پەیوەندی بە ڕەگەزەوە بەڵێ، زیاتر ئێستا خانمان زیاتر مەسەلەی چاولێکەری زیاتر ئەنجام ئەدەن، بۆیە لەم قۆناغانەیا لە مناڵان بۆ هەرزەکاران زیاتر و لە دوای تر خانمان بەشی چوارمیان با بڵین پیاوان لە قۆناغێک لە قۆناغی کۆتایی ئەتوانین بڵێین زیاتر چاولێکەریان هەیە، ئەویش بەشێکی بەرکەوتووە بەڵام زیاتر خانمان ئەتوانین. زۆر باشە مامۆستا باسی ئەوە بکەین لەوانەیە چاولێکەری دوو لایەنەش بێت بڵێین هەم سوودیشی هەیە زۆر کات هەم هەندێک کاتیش زیانی هەیە، سوودەکەی ئەوەیە کە بەڕێزتان بە چەند قۆناغێکی ژیانا سەرکەوتوو بوون، من ئەگەر بێم بێمەوە بە ژیانی تۆیا بڕۆم لەوانەیە سوود لێ وەرگرم و چاو لێ تۆ بکەم چیت کردووە چی هەڵسوکەوتێک کردووە چۆن تێکەڵی کۆمەڵگا بووی ئەم سەرکەوتنە بەدەست هێناوە ئەمە توانین لەم ڕووە سوودی لێ ببینین ئەوەی کە زۆر زۆر کاریگەری نەرێنی بەجێیەڵێ ئەو شێوازە لاساییکردنەوەیە کە زۆر جار بۆتە کێشە لە نێوان خێزانەکانا بۆ نمونە هەر خوشک و بران لە ماڵێکی جیاوازان ئەم حەزەکا لەو شتی زیاتر بێ یاخود لەو شتی باشتری هەبێ ئەمیان بە پێچەوانەوە چاولێکەرییەکە سەیرەکەی لەم نێوەندەیا من ئەم چاولێکەرییە بەسم بە یەک خاڵی گرنگەوە. یانی زۆر جار ئەم چاولێکەرییە بە مناڵەکانمانی ئەفرۆشینەوە. مناڵەکانمان پێش ئەوەی فێری زمانی کوردی پاراو بێت، ئەیخەینە مەکتەبێکی ئینگلیزی بەس لەبەرئەوەی مناڵی خوشکەکەی لە مەکتەبێکی ئینگلیزییە. ئەم چاولێکەرییە تۆ لە مناڵییەوە زەرەر لە مناڵەکەت ئەی. چۆن بتوانین لە لایەنە نەرێنیەکەی لابچین، لایەنە ئەرێنیەکەی بگرین کە من ڕەفتارە جوانەکان وەربگرم؟ خۆی یەک شتێک هەیە با ڕاستگۆیانە بڵێین، ڕەفتاری دروست لە ئەنجامی بیرکردنەوەی دروستەوە دروست سەرهەڵدەدات. ئەگەر بێت و تاکە لەسەر بنەمایەکی دروست بیر بکاتەوە، حەتمەن بیرکردنەوە ڕەفتارەکەشی دروست دەبێت. لێرەیا چۆن؟ مەبەستم لەوەیە کە ئێمە کاتێک ئەمانەوێت فێری زمان بێت، ئەگەر ئێمە بەلایەنە پۆزەتیڤەکەی وەریگرین، پۆزەتیڤەکەی مانای ئەوەی ئەتوانی هەوڵی بەین زمانە کوردیەکەی فێر بی و ئینگلیزیەکەش فێر بی، بەڵام مانای ئەوە نییە من عایلەکەی خۆم بخەمە ژێر زەختێکەوە لەبەروی ماڵی خوشکەکەم، ماڵی براکەم، لەبەروی مناڵەکەیان لە مەکتەبێکی سکوڵێکی بڵێین ئینگلیزیە باشە ئەمە لێرەیە ڕەفتارەکە پێچەوانەیە لەبەروی من کەوتمە ژێر فشارێکی ئابووری زۆر زۆرەوە لێرە بە زیان شکاوەتەوە بەڵام ئەگەر وەکو بەڕێزت ئاماژەو پێدا بۆ نمونە من چاو لە خەڵکی کاریزما و سەرکەوتوو بکەم بۆ مناڵەکەم یان خۆم بەو ڕێگایە بڕۆم فعلا من سەرکەوتووە بووم بۆ لەبەروی بیرکردنەوەکەم دروستە کەسێکم کرد قدوە چونکە یەکێک لە هۆکارەکانی. با بڵێین لاسایی کردنەوە ئەوەیە کە تۆ چاو لە خەڵکی کاریزما کەی. باشە کاریزما ئەوەیە کە تۆ بۆ نموونە کۆمەڵێک ڕەفتاری سەنجڕاکێشی هەیە. بە قۆناغەکانی خوێندنا ڕۆیە، بە قۆناغەکانی سیاسیا ڕۆیە، بە قۆناغەکانی ئیقتسادا ڕۆیوە یان بۆ هەر جۆرێ لە جۆرەکانی ژیان وای لێ کردووە کەسایەتییەکی سەرکەوتووی تۆکمەی هەبێت. بۆیە من ئەکرێ مناڵەکانم هان بدەم بیکەمە چاولێکەری بەرەو ئێوە بڕۆم. باشە بەڵام بە هەمان خاڵی ئەوەی کە بەڕێزت ئاماژەی پێ کرد من ناکرێت خێزانەکەم بۆ مناڵەکەم بڵێم لەبەرەوەی مناڵەکەی ئەو ئینگلیزیە زانێت ئیلا ئەبێ ئینگلیزی بزانێت ئەم مناڵە تووشی کۆمەڵێک کێشەی دەروونی ئەبێت. وای لێ کردووە زۆر مناڵەکان گۆشەگیر بوونە یەک ئایپادێکی پێ لە پێناو ئەوەی کە هەر بە نمونەکەی بەڕێز بێ لە پێناو ئەوەی کە فێری ئینگلیزی بێ لە ژوورێکە ئەم مناڵە لە ڕووی دەروونیەوە تاو self confidence پێڵێ پشت بە خۆبەستووی لاچووە توانای نەماوە توانای تێکڵاوبوون و پەیوەندی کۆمەڵایەتەکانی زۆر زۆر لاواز بووە وای لێ کردووە کە توانای قسەکردن و ئازادی ڕادەربڕینی نەماوە یعنی زۆربەی ڕەفتارەکانی وای لێ کردووە کە ئەم جیلەی کە ئێستا ئەڕوات لە بۆنەی چاولێکەریەوە بۆ منە کە بە مناڵەکەمان کۆ مەکتەبی ئینگلیزیە وای لێکردوە زۆربەی شتەکانی کۆمەڵگای لەدەست داوە ڕەفتارە جوانەکانی لەدەست داوە بۆیە ئەمە ناکرێت ئێمە تەنها لە پێناو ئەوەی چاو لە مناڵەکەی دراوسێکەمان بکە ئەم مناڵە هان بەین بۆی بەس فێری ئینگلیزی بێت چونکە ژیان شارەزایەکانی ژیان من هەمیشە پێڵم شارەزایی ژیان بریتی نیە لە تەنها زمان پەیوەندی کۆمەڵایەتیە ئازادی ڕادەربڕینە قسەکردنە گفتوگۆکردنە علم و سەقافەیە ئەمانە هەمووی بەشێکن لە شارەزایەکانی ژیان و زمان تەنها یەکێکە لەو فاکتەرانە. باشە جا مامۆستا بێستوون ئێستا لە پاڵ ئەم لایەنە باشانەی لاسایی کردنەوە و هەروەها چاولێکەری هەندێک لایەنی خراپیشی هەیە بۆ نمونە هەندێک جار کەسەکان گوشارێکی مادی زۆرە خەنە سەر خۆیان بۆی کە بتوانن لەم چاولێکەریە بەشداری بکەن لە پاڵ ئەوە لە ڕووی دەروونیەوە چاولێکەریەکی نەرێنی چ کاریگەریەک لەسەر دەروونی ئەم کەسانە بەجێهێڵێ؟ یەکێک لەوانەی کە بۆ من وای لێکردووە هەمیشە چاولێکەرم لە خەڵکیکە، یەکەم ئەوەیە کە من ناتوانم پشت بە خۆم ببەستم، سیقەم متمانەم بە خۆم نییە، پێم وایە ئەوەی بەرامبەرم ڕاستە، بۆیە ئەمە وای لێکرد متمانە بەخۆبوون کە ئینسان متمانەی نەما، تەنها ئیتر لە شێوە و شکڵە، لە فەیسە، لە ڕەفتارە، لە بیرکردنەوەیە، من کە ئەمانەم لەدەستدا هیچ شتێکی خۆم بە ڕاست نازانم، کە ئینسانیش ئەم متمانەی بەخۆی نەما تەواو تووشی داڕوخان ئەبێت. ئیتر ئەمە پەیوەندی کۆمەڵایەتی لاواز ئەبێت، ئەمە ناتوانێت کار و ڕەفتارەکانی بە جوانی ئەنجام دا، گفتوگۆیەکی دروست بکات، ئەمانە وای لێ ئەکات تاک نەتوانێت وەکو پێویست بیر کاتەوە. بۆیە یانی تۆ لە مناڵیەوە ئەگەر بێت و بەم شێوەی چاولێکەری ڕابێنی بە تایبەتی خانمانیش ئێستا کە بەشێکی سەرەکین لەم بیرکردنەوە نەیانتوانیوە خۆیان بن. باشە بۆ خاتوونەکان زیاتر؟ خاتوونەکان ئێستا با من با وا بڵێین لە لێشاوی تەکنەلۆژیای ئێستایە بۆ من ئەو فەیسەی کە ئێستا مۆدێلە بە فەیسێکە بۆ من ئەو دەموچاوەی کە با بڵێین بە نموونە ئەمەیان یان ئەو جلوبەرگەی کە ئێستا مۆدێلە وای لێ کردوون کە زۆربەیان لێک بچن دوای بیرکەنەوە ئەبێ من بەم شکڵە مەبەستم وەکو هۆکار وەکو هۆکار جلوبەرگ چیە لە خاتوونەکانە زیاتر بەڕێزت ئەڵێی کە خانمەکان زیاتر چاولێکەری هەیە؟ نازانم یانی تۆزێک با نەڵێین لاوازی یان بۆ منە هەستی ئەوەیان هەیە کە تەقلیدی خەڵکن. بەڵێ. تێگەی؟ خۆ تەقلیدی ئەمە خۆی لە ناخیانا هەیە بڵێ زیاتر. خۆی زۆر جار ئەمەش بووە بە کێشە مامۆستا یانی لەوانەیە بووبێتە تا خاڵێکی ڕۆشتبێ کە جیابوونەوە بۆ نمونە گەر لەگەڵ هاوسەرەکەیا بێ لە بۆی کە هەر تۆزێ ڕوونتر قسە کەین بۆی کە هاوکارم سەحەریش بۆی بزانێ ئەمە چۆنە بەڕێزتان باشتر شارەزان ئەوەیە کە هەر لە گۆڕینی کەلوپەلی ناو ماڵەوە بەڵێ. لەوانەیە تۆ کێشەیەکی مادیت هەبێ ئەم پیاوە نەتوانێ هاوکارت بێ زۆر لەو ڕاستە. کاتەی بەڵام ئەم ئەیەوێت ڕەفیقەکەی لە دایرەیە لەگەڵیایەتی خوشکەکەی ماڵەکەی جیاوازە ئەمیش ئەیەوێ گۆڕانکاریە بکا. ئا ئێمە ئەم ئەم شێوە ڕەفتارانە نییە کە زۆر جار ئەبێتە کەیس و جیابوونەوەی لێ بکەوێتەوە مامۆستا؟ ئێمە بە پێی ئەو تەجروبەی کەمانە لە بینینی کەیسەکانە لە هی خێزان و لەوانەی کە کەیسە دەروونی کۆمەڵایەتیەکان فعلەن یەکێک لە هۆکارە سەرەکیەکانە ئێستا کە فشارێکی زۆر لەسەر خێزانەکان دروست بە بەهۆی لاساییکردنەوەی بە تایبەتی لە گۆڕینی مۆدێلاتی ماڵە یا لە جلوبەرگە یاخود لە ئەوانەی کە خانمان بۆ منە کە لە گۆڕانکاری لە جەستە و ئەو ئینانەیە ئەمانە وای کردووە کە زۆر جار فشارێکی زۆر لەسەر پیاوەکان دروست کرد ئەمش خاڵێک یەکێکە لە خاڵە ناکۆکیەکانی بینی ژن و مێرد ئەمە فعلا گلەی ئەوە پیاوانە ڕاستێکی مامۆستا حاشا بێستوون هەڵنەگرە. گلەی پیاوانە؟ بەڵێ بەڵێ یانی زۆر جار ئەمە ئێمە وەکو گلەیش بۆمان هاتووە کە بۆ نمونە کە من توانای مادیم ئەونەیە یاخود ئاستی بیرکردنەوەشم وایە من ناتوانم قەناعەت بەوە بکەم وەکو ماڵی فڵان بم وەکو ماڵی ئاوەڵ زاواکەم بم وەکو ماڵی دراوسێکەم بم یانی من ئەو توانایم نیوە بیرکردنەوەشم بۆ نیە شەرت نیە خۆ لە هەموو شتەکان توانای مادی بێت من قەناعەتم وایە کە بۆنە پیاوێکم نامەوێت ماڵەکەم لە ماڵی فڵان کەس بچێت دیزاینی ماڵەکەم وابێت بۆی ئەمە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان خاڵی ناکۆکی خێزانەکانە بەداخەوە ئێستا فشارێکی زۆری دروست کردووە. باشە جا ئایا فەرهەنگ کەلتور دەورەبینێت بۆی کە ئاوا کەسەکان بۆ نمونە هەر خاتوونەکان زیاتر چاولێکەری تیایانە دروست بێت بۆ نمونە هەندێک باوبوونی ڕەواڵەت و شتە ڕەواڵەتیەکان وا بکات کە زیاتر خەڵکەکان یان خاتوونەکان بەرەو چاولێکەری ببات؟ حەتمەن ئێمە لە هەموو کاتێکا نۆرمە کۆمەڵایەتیەکان و ژینگەی کۆمەڵایەتی ڕۆڵی بنەڕەتیان هەیە لە دروستکردنی خودا تاکە باشە و تاکی کوردیش بێ بەش نیە لەمەی کە چۆن دروست بووە لەم ژینگە کۆمەڵایەتیە و دڵنیایش بە ئەو ژینگەی کە ئێستا پەیوەستیەک هەیە لە ناو کوردا و لەگەڵ ئەوەشا لێشاوی تەکنەلۆژیا کاریگەری تەواوی بوو هەرچوو پێکەوە ئەڵێین بەڵێ کاریگەری هەبووە لە نۆرمەکانە کە پێڵێن داب و نەریتە کۆمەڵایەتیەکان وای لێ کردووە کە کۆمەڵێ شت هەیە یەکانگیر بێت لێک بچێ و هاوشێوە بێت بۆیە دەتوانین بڵێین ئەمە بەشێکە لە فاکتەرێکە لە پشت خانمانەوە بەڵێ دەیەوێت وەکو دراوسێکەی بێت کارمەندەکەی تەنیشتی بێت هاوڕێکەی بێت. باشە مامۆستا بابەتێک هەیە زۆر گرنگە میدیا تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە ئێستا بینیت لێشاوێکی زۆر تەلەفزیۆنی ناوخۆییمان هەیە بەبێ ئەوەی ڕەچاوی هیچ شتێک بکا هەر درامایەکی هەبێت ئەیخاتە سەر شاشە و عایلەکان دانیشتوانی وای لاتبوو زۆر جار مناڵ هاتە دەرەوەی کە لە تەلەفزیۆن گوێی لێ بوو لە دەریش ئەیوتەوە ئەوەی کە لە تەلەفزیۆن لە بەینی دوو کەسا لە درامایەکا بوون ئەم ئەیوتەوە ئەمانە تا چەند کاریگەری هەیە چاولێکەرییەک هەبێ و لاساییکردنەوەیەک هەبێ کە لەگەڵ ڕەفتار و نەریت و کەلتوری منا نەگونجێت. من یەک تیۆریی بیر خستمەوە ئافو لێرەیا تیۆری ئینمانێ کارلێکی هەماییمانێ لە لە کۆمەڵناسیە کە هی هێربێرت میدە کە یەکێک لە زانا کۆمەڵناسیەکان کە باسی ئەوە ئەکات ئەڵێ بۆ نمونە هێماکان لە ناو کۆمەڵگایە هێماکان و زمانەوانی کاریگەری تەواویان لەسەر تاک هەیە ئەبێتە هۆی دروست بوونی خود باشە ئەبێتە هۆی دروست بوونی پێکهاتەی کەسێتی تاک بۆیە چونکە باس لەو ژینگە کۆمەڵایەتیە کات ڕۆڵی میدیایش یەکێکە لەو ڕۆڵانەی کە هێماکان بڵاوەکاتەوە باشە زمانی جەستە بڵاوەکاتەوە زمان و لوغە و هەموو ئەو هێمانەی کە لە تەلەفیزیۆنێکا لە درامایەکا ڕووئەدات کە بەداخەوە بەبێ سانسۆرن کە بڵاوەکرێتەوە ڕۆڵێکی سەرەکییان هەبوو چونکە وای لێکردووە بۆ منە با بڵێین مدەیەک کۆریەکان باشە زۆربەی مناڵەکانمان بینی تەقلیدێکی زۆر زۆر ئەمانیان ئەکرد خانمەکانمان بە لە شکڵ و شێوە و تەسەڕوفاتە با بڵێین و هەرزەکارەکانمان بۆ منە ئەو حەرەکاتانەی کە ئەیان کرد ئەمە ڕۆڵێکی تەواو سەرەکییان هەیە چونکە ناکرێت ئێمە ڕۆڵی میدیا بە لاواز بزانین چونکە میدیا لە هەموو ماڵەکانە ئیتر لە سۆشیال میدیاوە بێ یاخود میدیای تەلەفیزیۆنەکان و یا ڕادیۆکانمان بێت چونکە وای لێ کردووە کە ئێمە بەشێک لە ژیانمان ئەگەر بە ڕۆژانە بەدەم ڕێگای شەوی ئاوە سەیری سۆشیال میدیا کەین چونکە ئەمە لێشاوێکی تەکنەلۆژیا کاریگەری تەواوی لەسەر کەسێتیمانە بۆ زۆربەی شتەکانمان دروست بووە بەبێ ئەوی خۆمان هەستی پێ بکەین بۆچی واین بۆچی جلوبەرگمان وایە بۆچی ڕەنگمان وایە بۆچی وا هەموومان با بڵێین بەم شێوە ڕەفتارەکەین چونکە ئەمە پێڵێن کۆ ڕەفتار کۆ ڕەفتار بریتیە لەوەی کە کاتێک لێشاوێکی تەکنەلۆژیا یاخود ئیعلامی دێتە وڵاتێک کۆ ڕەفتار دروست دەکات بەبێ تاکەن هەستی پێ بکەن ئەکەونە بەر ئەو لێشاوە بۆ نمونە با ئێمە لە ئێستای سەروبەندی هەڵبژاردنەکانین باشە شتێک دروست بوو کۆ ڕەفتاری هەڵبژاردنە باشە هەر کاتێک زیان هەموو کەس هەستەکا بۆ خۆی بەشێکە لە پرۆسەی هەڵبژاردن قسە لەسەر هەڵبژاردنەکە ئەمە کۆ ڕەفتاری پێڵێن لاسایی ئەکات و تۆش سەر ناو مەجلیسێک و کۆمەڵێ برادەر دانیشین هەر لە خۆی لەوانەیە باسی کاندیدێک و هەڵبژاردنی و پرۆسەیەکی هەڵبژاردن بێت ئەمە کۆ ڕەفتار و لاسایی کردنەوەی لە کۆمەڵگا یانی زۆرێک لە زاناکان بڕوایان وایە کە تەنها بەشێکی کەمینەی کۆمەڵگا هەیە بیرەکاتەوە زۆرینەی خەڵک سەرنج ئەدا و بیرەکاتەوە ڕەفتارەکە دووبارە ئەکاتەوە کەمینەیەک هەیە تەنها ڕەفتار دروست ئەکات زۆرینەی خەڵک بەو ڕێژەی من ناتوانم بە ڕێژەی تەواو بڵێم 70% ڕەنگە زیاتریش بێ بۆ منە خەڵک لە بواری لاساییکردنەوەی ژیانا ئەژی تەنها کەمینەیەک هەیە کاتێک بۆ نە مزاهرەیەک ڕووەدا بەشێکی خەڵکی لە خۆ لەگەڵ مزاهرەکە ئەڕۆ پێڵن کۆ ڕەفتار بۆ من حەشدی پێڵن ئەڕوا لەگەڵە ئەمە بەش بریتیە لە لاساییکردنەوە تەنها لاساییکردنەوەی مە نەبەستینەوە بە با بڵێین بە ماڵکردنەوە بە دیزاینکردنەوە بە گۆڕانکاریەوە باشە یانی ئەم لاساییکردنەوەیە ڕەفتارێکی باو دێت، بۆ نمونە حزبێک دروست دەبێت، بابەتێک دروست دەبێت، بیروباوەڕێک دروست دەبێت، سەیری خەڵکە لاسایی ئەم بیروباوەڕە ئەکات و بەبێ ئاگای لێ بێ ئەکەوێتە ناو ئەو کۆڕەفتارەوە ئەڕوا. باشە ئەو کەمینەیەی کاڵەی بیرەکاتەوە لەم نێوەندەیا ناوەندە ئەکادیمیەکان هەر لە خوێندنگایەکی سەرەتاییەوە تاوەکو پەیمانگا و زانکۆکان ڕۆڵی ئەوەیان نابێ کە بتوانن تاکی تەندروست لەم بابەتەیا بە شێوازێکی باش بخەنەوە ناو کۆمەڵگا لە دوای زانست و زانیاریەکە؟ خۆی تەبعەن مەسەلەی ئەکادیمیەکە با بڵێ قسە و باسێکی زۆر لەسەرە خوارچە من خۆم لە ناوەندێکی ئەکادیمیە خوێنم و ئیشەکەم دەبوو باشتر بێت دەبوو باشتر بێت بەڵام تا ئێستا ئەڵێ با بڵێن خۆشحاڵانە کۆمەڵێک ستاف هەیە کە ئیش لەسەر ئەوە کات کە نەوەیەکی تەندروست بەکارێ ینی بەرهەمەهێنێت چونکە ئەم کارە کارێکی پرۆسەیەکی درێژخایەنە دروستکردنی تاک دروستکردنی بیروباوەڕ کاتی زۆرەوێت. وەکو موادێک نییە دروستی کەی بە مەعمەلێک بۆ بێت بۆیە ئەمە لە سەرەتا و لە مناڵێکەوە هەتاوەکو یەک جیلێک یەک نەوەیەکی وێ دروستی ئەکەیت ئایا ئەم ژینگە شڵەژاوەی ئێستا لە هەرێمی کوردستانی ئایا ڕێگا بەوە دە تاکی تەندروست بەرهەم بێنی یان نا ئەمە بۆ خۆی جێگای پرسیارەکەی بە سەراحەتەن ئایا ئەمە توانیمانە ئەوە بکەین چونکە تۆ لە ناوەندێکی ئەکادیمیە زۆر جار لە سەرەتاوە دروستێکەی سێکە ڕاتە ناو ژینگەیەکی شڵەژاوی ئاڵۆز، پڕ لە کێشمەکێشمی خێزانی و سیاسی و ئابووری و ئیقتسادی، مناڵێکی زۆر جار بەرەو ناتەندروستی ڕۆ بەرەو تەندروست بڕوات. یانی بەداخەوە ئەمە دەڵێن جێگای داخە، بەڵام. من دایم ئەڵێم دەستخۆشی بۆ کەسانیش بە بەردەوامی لەم پرۆسەیە هەیە خەڵکێک هەیە ماندوو نەناسانە کارەکا بۆ مۆی دەبوو باشتر ڕۆڵ ببینن دەبوو باشتر ڕۆڵ ببینن چونکە بەداخەوە تۆزێ شڵەژانێک هەیە لە لە پرۆسەی ئەکادیمیا. ئەگەر بە کورتی پێمان بڵێی لە پاڵ بۆ نمونە هەوڵێک وەکو هەوڵێکی زانکۆیی ناوەندە زانکۆییەکان ئەبێ چی تر بکرێت بۆی کە ئا ئەمە نەبێ بە فەرهەنگێک لە ناو خەڵکا ئەوەنە گەشە بکات؟ وەڵایی خۆی یەک شتێکمان هەیە ئێمە من پێش هەموو شتێک ئەونی بەو تەجروبانەی کە لە دەرەوەش هەم بووە یانی پێویستی یەک بە یەک شتێکە دایم ناوەندێکی توێژینەوەت هەبێ ناوەندێکی توێژینەوەی ئەکادیمی بێلایەن ئیش بکات لەسەر لایەنی فەرەنگی و کولتووری و سیاسی هەموو لایەنەکان بۆ من ئەوانەی کە پێویستە تاک دروست کات چونکە لە هەموو وڵاتەکان یانی من یەک نمونەیەکم دایم لێ بیرە یەکە بتێ حەدیقەیە دروست کەی ئەبێت توێژینەوەیەکی بۆ بکەی بزانی ئەو حەدیقەیە لە ڕووی دەروونی و کۆمەڵایەتی و ئیقتسادی بۆ مەنتیقەی گونجاوە یان نا یانی ئەمە زۆر زۆر لە ڕۆژێکیان مامۆستایەکیان پێی وتین لە بەریتانیا زۆر زۆر بەلامەوە گرنگ بوو یانی هەمیشە لە مێشکمایە بۆیە یانی باسێکم یانی تۆ بۆ نمونە ئەگەر بتەوێت مەکتەبێ دابنێی لە شوێنێکا قوتابخانەیە دروست کەی ئەبێ بزانی ئەم قوتابخانە لە ڕووی دەروونیەوە گونجاوە یان نا ئایا ئەم ستافە کە ئەڕوات دەرس ئەڵێتەوە ئایا ستافێکی تەندروستە یان نا ستافێکی ڕاهێنراوە یان نا کە ئەڕوات لە مەکتەبێکە دایانی تەنها هەر ئەوە نیە کە زمان بزانێت یانی ئەوەی کە ئێستا ئیشی لەسەر ئەکرێت بەس مەکتەبێکی ئینگلیزی ئەکاتە فەقەت مامۆستایەک کە یەنێ بۆ منە ئینگلیزی بزانێت ئایا ئەمە توانیتی نەوەیەکی تەندروست بەرهەم بێنێت، پێویستمان بە ناوەندی ئەکادیمییە بە تایبەت لە ڕووی لێکۆڵینەوە و ستراتیژییەتەوە ئیش لەسەر توێژینەوە و ڕاپرسی بکات و لەگەڵ ڕاهێنانی ستافی ئەو شوێنانە بکات. بە ڕەئی من ئەمە زۆر زۆر زەروورە، بەڵام بە مەرجێک هەموو شوێنان بێلایەن بێت کار بکات تەنها ئیشی زانستی بێ و ستافێکی پسپۆڕ ئیشی لەسەر بکات. ئێمە دەستخۆشی لێ ئەکەین. زۆر زۆر سپاس، سپاس بۆ ئەوەی کە بابەتێکی گرنگە کە بتوانین هۆشیاریمان هەبێ لەسەری. دووبارە سپاس بۆ تۆ مامۆستا. زۆر زۆر بەخێربێی. دەست خۆش. بەڵێ خۆشەویستان ئەمڕۆش هاتینە کۆتایی پڕۆگرامەکەمان بە هیوای ئەوەی تەوەر و بڕگە و بابەتوکانمان جێگەی سوود بێ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست هیوای تەندروستیکی باش.